جەماعەت چۆنن؟ باشن ئەحواڵتان؟ بە قوربانتان دەم گلەیەکان ڕاگرن. جەماعەتی بەرشلۆنەی کورە، ئارسناڵ، مانچستەر سیتی، مان یونایتد هەموو گلەیان لێ دەکرد، دەیانگۆ لۆ تو دونێ جمهور ریالی بووی. بە قورعانە من هەرگچکە بوومە، یعنی باوەڕ ناکەم کریستیانۆ دەمی گەمەشی کرد بێ ئەمن جمهور ریال بوومە. ئەوە درۆی ئەی پیاو نەکات درۆی بکە، ئاوا تێنەچی. لە مێژەم جمهور ریال بووم، بەس لە مێژ تەمش تۆپانم نەکرد، بەس حەزم لێ بوو ئەو جارە ریال باتەوە. ئینشەڵڵا زارشکە بەدرینگۆ دەباتەوە. کاکە تاقە تۆپانم و پانش منی لەس تۆپانش کەس لە من نەبتەوە. بە قوربانتان دەم، بژی لیڤەرپوڵ، هەموو ریال مەدریدین، هەر بژی، هەر بژی مان یونایتد. والله ئافریم، ئافریم. ئا کوڕی سایکۆی ئەلۆ، پێت خواسە عەمرت دەوێ شەشی لە پێکە. شیوەک بەدەستی حەمەی بی نازار برە. والله گوتم گەلە خۆشە، بە قورعان. لێ ڕۆژی لۆم لێ نادەت گۆ دەرەجە. ئەی بە قورعان گەلە خۆشە بەخوای. کاکە میرە کوێ قوربان ئاقارات کردی ئاقارا مان کا میران جان هەردەوە بزانین چ کردیا کا بیرم. ئەوە کاوڕە. ئەوە یەک کاوڕی ڕێکە. بەڵێ، بەدرێمی. ئەوە برنجە. ئەوە چیە؟ برنجەوە. ئەی جانە. ئەوەش فاسولیایە. الله. باشە. نعلی عیدامیشت لەبەرە ئەزم ئشارەی دەکەی. ئادیکا مریشک گوتم مریشکان کردیا. مریشکە گوتیان نا، پەراسومان کرد. ئەوە کا پەراسوکە؟ ئەو دوای. والله. ئەوەش زەگونایشمان لێ. کا کاتخوا بە قورعان والله ببورە. هەموو عەلوە هینای تێرە براگەرە. ماندیت ها؟ زۆر ماندی؟ نا لۆ منە براگەورەی شێرە قوربان تەسوور بکەم براگەورەی ڕبی دەستی کابانی خۆش بی. ئینشەڵا مێردەچی تەڕی لێ دەکەی برای برا. ها میرە، میرە بە قوربان دەم میرە، بەخوای پیاوی. جانەکەم وەرە قاشم تون نەکردی سنافی لابە. برا گەورە بەستم، بەس دەوت بینم، تخوا بەس دەوت بینم، بەس دەوت بینم. دەوت کەوە دەرێ سەی دەوت کەوە لا دەی دەرێ تاپڕی پێکەتی. وەڵە سمایل دەکا. والله ئەنا هەموو هەولێرم دێ نالم ماچم کەی، هەموو هەولێر بەس تاپۆکەی. دەرێ سەیەتی. براتی مۆندەمەریاتی هاتی مۆندەمەریاتی. ئێستا چێ مەنزەرەکان دەشوا دەی؟ بە قورعان دەی بشوی ئێمە کەمە قورعانە هیچی نەبێت. ئەوالۆ. والله گۆران و عەلی دەی بشۆ. کا گۆران برێ برێ برێ، کا گۆران ماچە چ بای ڕاوە کە دەدەی. تۆ سلاپم کردیا؟ والله نام. لۆ درێ بکەم، خۆ قەردار نیمە بخۆ. بریس. مامە گەمە بەکە ها سەر سەر بە قەسیەوە دەستدات ناسای کەپوت دەکاتەوە. بەکەین چ لەگەر بە شەڕ دەی. کوزانێ منیشم پێیە. عەسەبی. ی عەسەبی. ئەتو دژمنی بی، بەس بە ماچ لەگەر بە شەڕ دەی. گۆران گۆران بەس توخوا موعیدی تاخیر مەبن. پێنج بوو یان پێنج پێنج شەش دێ بچێن دەرم. مەجالەکە تو نەبوو. ئار بەڕاست دەکەم باتی عەلی ئەتوو عەلی. برا گەورەم کردە تەڕک. ئەوە بەڕاستی داوێەوە. پێم دەچنە هوش. بێدەنگ. ڕۆیشتم برام. هەلۆ. قدرم دڕم قزدار کاکە. بڕۆ ئاو لاچی. دانێ دوورە بەر مەڕۆ ناچ. سێ. هەردوو نەفەر بی کاکە مڕ ناڕۆ. وەڵا بڕۆ. ئەوە تێ دەرکە. بڕۆ بڕۆ. بڕۆ وەڵا بڕۆ ئێمە ڕۆ کورە سەر سەر ئێمە ڕۆ دەبڕۆ بە قوربان. دەبڕۆ سەر عیس. عەلۆلی ئەو لەم نەداتن. هاتی مدارت سەر. لە دووقلانی ساغیرەتان نییە داوە شەلێرە وەڵا. ئەوە تێ. بە پێخواسیات بووی. ئەوە قەناعەت دەکات. ئێستا چێ مەنزەری دەدا چێ؟ بەخوای دەبێ بشواتن. پێکەوە یان. وای مناڵشم دەی بشوە بشفڕی. ئێ چت کردیە چ لەوەتی هاتیت پارک دایتەوە؟ ئەتو ئەدێتو. وای ئەگەر شتەکم لە بن دەستی دەبوو کو ئەو زەلامەم بە گونی بە داریەوە دەچێت. وای ئەگەر شتەکی بەسیت بەسیت باز مۆزە بەجوش بامە ئەوە ڕا بە من بۆ دەکە بە دارم وەرەکردی. والله بەلاقی دێ دەخنچێنم والله. ئەزە حەمە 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 مال پێنجە کرە لە یەکەلەوە تاقیم. هاي حيوان یەک حیوانی لێنە هاي حیوان. برا برا جمەرەکەش لێ دەنێ گۆ قسەی نەکەی مەحکەڕەشی لێ دەنێ دنیای پیزەکەی ئەمنیە کاورم لێ نایە یەک کاور. یەک حیوانی لێنە هاي حیوان یەک حیوانی لێنە حیوان چی؟ زۆر نایلۆی حازر کرد. خۆ من نیمەوە. نا وەڵا. وەرە وەرە خواردن لۆیان حازر کە. وەڵام بایلەکم دیار نییە. کاک میرا وەڵا ویستم کەم ڕەسم بەس تەمەشە پێ خۆت کە. پێت لا بە پێ. لا بە دەرێم. ئەسەر ڕسمەکەی دەگرم بە ڕوخسەتە. سێوە هەموو. مارێکی کە بەس پێی نییە هەر لەوەتی هەنە بەس زێڕی دەکەن لێ دەکەن سەیارە لەسەر مۆدی دەگۆڕ. سارە لەسەر مۆدی دەگۆڕ. زەمی خەرچی دەکا. زەمی خەرچوکەیە ئەتو بەس لەسەر قاپی زەمی خەرچوکە باشە. والله ئەتین کو دانیشتی وڵا دەرێ شەش زەتەراق درا هەی ماری بە. هێلو.